باس لەسەر چاوەکەین، ئێوەش ئەگەر هەر پرسیارێکتان هەیە لەسەر تەوەرەکەمان ئەتوانن لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک، مێتاوە، کوردسات برۆدکاستین ئەتوانن کۆمێنتەکانتان بنووسن، ئێمەش ئاراستەی میوانەکەمان ئەکەین کە زۆر بە خۆشحاڵیەوە دکتۆر شەماڵ عەبدوڵا بەهرام پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی چاو لامان میوانە. دکتۆر سڵاوت لێبێ ئەم کاتەت بەیانی باش باش با دکتۆر زۆر بەخێر بێی. سڵاو لێش بێ و لە. سەرەتا بە باوترین نەخۆشیەکانی چاو دەست پێ بکەین باوترین ئەو نەخۆشیانە چییە یا ئەو گرفتانە چییە کە تووشی چاوە بێت؟ بەڵێ باوترین نەخۆشیەکانی چاو بە پێی ینی جیهانیەکان وەکو تۆمار کرا ئاوی سپیە ئەو کەسانەی کە تووشی ئاوی سپیە بن یانی بینینیان لێڵە بێ کاروباری ڕۆژانەیان چۆن لاوازترە بێ ناتوانن کارەکانیان ئەنجام بەن ئەم هۆکارەکەشی ئەگەڕێتەوە بۆ بەرزبوونەوەی پلەی بڵێن تەمەن کە تەمەن سەر هەڵەکێشێ بەرەو سەرەوە یەکێکە لە هۆکارەکان کە کەسەکە بڵێن تووشی ئاوی سپیە بێ هۆکاری کەشمان هەیە لەوانە مەسەن هەمانە زگماکیەن تووشی ئاوی سپیە بن هەشمانە دوای نەخۆشی وەکو شەکرە و یان بەکارهێنانی دەرمان وەکو ستیرۆیدەکان ئەمانە دوای زەڕبەی چۆن ئەڵێ دەرەکی زەبری دەرەکی تووشە بن ئەوانە ئەمانە وایان لێکەن کە زۆرترین کێشەکانیان کەمبینی بێتەوە و لە شەوانە ئاستی بینینیان دابەزێ شتەکان بە لێڵی ببینن وای لێ بێ لە سەرەتاوە توانین بە چاویلکە ئەگە پشکنینیان بۆ بکەین بینینیان باشتر کەین لە هەوڵەوە تا مەودایەک بەڵام دوای ئەوە کە پڕ بۆ ئەوانە کەسەکە ناتوانێت بە چاویلکەکەش کارەکانی ئەنجام بە ئەو کاتە دەچەبین بەرەو ڕێگەی نەشتەرگەری بەلابردنی و باوترین نەشتەرگەرە لە جیهانەکە کرێت خۆشببختانە بۆی بەکارهێنانی ئەم ئامێرانەی سەردەمی پێشکەوتنەوە نەشتەرگەری ئاوی سپی یان بۆی ئامێرەکانەوە کەمتر زەرەر، کەمتر کاتی پێچێ و بڵێ ئەنجامێکی باش یان نەتیجەیەکی باشیش هەبێ. وشکبوونەوەی چاویش یەکێکە لە نەخۆشیە باوەکان؟ بەڵێ بەڵێ ئێمە خۆمان لە وەرزی هاویناین ئێستا پلەی گەرما بەرزەبێتەوە تیشکی خۆر بەتینە بێ بێگومان ئەوانە کاریگەریە بێ لەسەر چاو یەکێ لەوانە وشکبوونەوەیە و بەپێی پێویست لەوانەیە ئێمە ئاو نەخۆینەوە وەکو بڵێین وەرزە ساردەکان ڕێژەی ئاو خواردنەوەکەش وای لێکا ڕێژەی فرمێسک ڕژێنەکە کەم بێتەوە چونکە گلێنەی چاو یەکێک لەو گلێنانەی کە شێیار بێ یعنی وەکو ماسی وایە بێت تەڕ بێ لە ناو ئاوە بێ ئەو فرمێسکە تەڕێکات و هەر هەست کەمبوونەوەیەک لە فرمێسکەکە چاو هەستی پێکە هەست بە زبریەکە هەست بە هەستیاریەکە بە ڕووناکی یان زوو هیلاکە بێ و یەکێکە لەو باوانەی کە بەڕێزە ئاماژە پێکرد تیشکی خۆریش ڕاستەوخۆ چووکە ئێمە لە تیشکی خۆرە تیشکی سەر و بەنەوشیمان هەیە کاریگەری هەیە لەسەر چاوەکانمان بگرین لە پێستەوە تا بەرەو دوای چاو بڕین لە پێستا ینی ڕێژەی لە سادەی شێرپەنجەی پێست لە دەوروبەری چاوە پێڵوەکانایە لەوانەیە لە سپێنەکە گۆشتی زیاد دروستکە ئەگەر هاوێنەکە زۆر بەریکەوێ کە لە پشت بیلبیلەکەوەیە ئاوی سپی دروست کا کە وەکو باسمان کرد و لە تۆڕی چاو لەوانەیە پیربوون یان پەڵە دروست کە لەسەر تۆڕی چاو ئەمانی کە زۆر بەر هەتاو یان بەر خۆرەکەون یعنی ئەم کاریگەرانەی لەسەرە بێ. زۆر باش بەڵێ. دکتۆر بێگومان ڕەنگە نەخۆشی گرفتی تریش زۆر بێ بەڵام بۆ هەموو ئەو خۆشەویستانی کە ئێستا بینەری پرۆگرامەکەن هەر پرسیارێکتان هەیە ئەتوانن لە تۆڕی کۆمەڵایەتی مێتا یاخود فەیسبووک پرسیارەکانتان بە کۆمێنت بۆمان بنووسن و ئێمەش ئاڕاستەی دکتۆری ئەکەین. دکتۆر جگە لەم نەخۆشیانەی کە بەڕێزت باست لێوە کرد زۆر کات لێرە و لەوێ ئەبیستین ئەڵێن چوزانم کەسێک زەختی چاوی بەرزی پەستانی چاوی زۆر بەرزە ئەمەش یەکێکە لە گرفتە باوەکان یاخود نا؟ پەستانی بەرزی چاومان هەیە هەر خۆی کاری یانی ئێمە جاری وایە پەستان جیایە و کاریگەری پەستانەکەش لەسەر چاوەکە جیایە. کەسی ئاساییمان هەیە هەموو پشکنینێکی بۆ ئەکەین ڕێژەی پەستانەکەی با بڵێین هەر وەکو تۆپێ پەستانێکی هەیە چاو وەکو گۆیەک یان وەکو یەلکەییەک ئەو پەستانی کە هەیەتی بە ملیمەتر جیوە ئەپێوێ بڵێین با بڵێین نۆ دە بۆ 20 دەرەجەیەکە لەم ڕێژەیە بەرزتر بێ ئێمە بە پەستانی بەرز دایەنین بەڵام ئەمە ئێمە پەیوەندی بە مەجموعەیە چیەوە هەیە دکتۆر چی واکات پەستانی چاو بەرز بێت ئەو ڕێژەیە زۆر بێت؟ بەڵێ یەکێ لەوانە تەمەن بۆ ماوەی ئەگەر کەسێ لە فامیلیەکەی بڵێین پەستانی بەرزی هەبێ ئای من ویستم باسی ئەوە بکەم کە ئەم پەستانی چاوە جاری وایە نۆرمەڵە چونکە ئەمە چەند پشکنینێکی هەبێ بۆ بکەین مەسەلەن ئەستوری گلێنە پانتایی بینینی چاو OCT کە وەکو با بڵێین ڕەنینی چاوە با بڵێین ئینی چاوەکەی بۆ بکەین تەبەقەی شەبەکیەکانی بۆ. ئەپێوین بەو جیهازە و ئەوانە ئینجا ئێمە ئەتوانین بڵێین ئەمە پەستانی چاو کاریگەری کردۆتە سەر چاوەکان و دەمارەکانی لاواز کردووە کە بە کورتی پێی ئەڵێن ئاوی ڕەش ئەمە مەبەستمە ئەوە بوو بیگەیەنم ئاوی ڕەشە هەمانە نەخۆشیکەمان هەیە خۆی گلێنەکەی ئەستوورە ئەوانە بەرز ئەخوێنێتەوە ئەوە حساب ناکرێت بە ئاوی یان بە پەستانی بەرزی چاو بەس ئەوەی گلێنەکەی ئەستوورە پێم ناڵم ئەبێ زۆر پشکنینی بۆ بکرێ ئێستا ئەوە نییە هەر یەک سەیری قیاسێکی بۆ بکەیت و باشە چاوەکە باست بەرز لەوە بێت. کرد ڕێژەکە ئەگەر هەتا 20 بێت باشە بەڵێ یانی ئێمە ئەوانەی کە دەوروبەری بیستەک گلێنەیان بەڵێ بەرزە بەڵێ. ڕێژەکەیان لە چەنێکا بێ نۆرماڵە؟ ئێمە ستاندەرێکمان هەیە با بڵێین ئەو ئەستووری گلێنەیە، گلێنە وەکو پەنجەرەی پێشەوەی چاوەکە وایە، بەڵێ. ئەو هێلکەی هەمانە بەشی پێشەوەی وەکو ئەم سەعاتە شووشەیەکی سافی ڕوونە کە ڕێیا بە ڕووناکی ئەویش بە مایکرۆن یان بڵێن نیو ملیمێکە 500 مایکرۆنێکە ستاندەری بە 545 دانراوە ئیتر لەمە زیاتر و کەمتر حساباتی خۆی هەیە ئەمە بۆ پەستانی چاوەکە بەو ئامێرانی کە پێ ئەیپێوین هەندێ ئامێری پێشکەوتوو هەیە ئێستا خۆی ئۆتۆماتیکی جیازەکە یان بڵێ ئامێرەکە پەستانەکان ڕێگە خات وڵێ ئەمە ئەستوریەکەیەتی و پێوانەکەی باڵێن با بڵێن 25 خوێنەوە ئەڵێ ئەمە 570 دوو دەرەجە سێ دەرەجەی لێکەم کەرەوە ئەکاتەوە بیستەکە با بڵێین بۆ نمونە باش. ئەو کاتە توانی بڵێین نۆرمەڵە و بێجگە لەوەش ئێمە چۆن پشتگوێی ناخەین ئەو پشکنینانی کەشی بۆ ئەکەین و ئەمەش ئەکەینە گومانەوە لەوانەیە چەند جارێک نەخۆشەکە بۆ ماوەی ساڵ یان زیاتر پشکنینی بۆ بکەین کە دڵنیا بینەوە لە مەترسی بەدوورە و ئەو پشکنینانەیە بێ بۆ بکەینەوە پەستانی چاو هۆکارەکەی چییە یەکێک وتمان وەکو history family history یان هۆکاری بۆ ماوەی با بڵێیت بەڵێ. ئەوانە تیان توشەبن هەمانە دوای نەخۆشی توشەبن نەخۆشی هەوکردنی چاو ئەوانە یان دوای نەشتەرگەری ئێمە نەشکەریان بۆ کەین و دوای یەکێ لە ماکەکانی نەشتەرگی لەوانەیە بەرزی پەستانی چاوەکە بێ تر نەخۆشی کەشمان هەیە باشە دکتۆر چ نیشانەیەک هەیە لە چاوە دەربکەوێت نیشانەیە بۆ نەخۆشیەکی تر لە جەستەمانە؟ بەڵێ ئێمە نەخۆشی شەکرە یەکێکە لەو نەخۆشیە باوانەی کە ئێمە ئەتوانین چەنەها نەخۆشمان هەبووە شەکرەیان نەبووە یان بڵێین لە پێش شەکرە بوون گۆڕانکاری شەکرە لەسەر تۆڕی چایان دروست بووە ئەمانە ئێمە ناردومانتە لای پزیشکی پسپۆڕی هەناوی ئەوانە پشکنیان بۆ کردوون کە شەکران یەکێ لەو نەخۆشان یان نەخۆشی کەمان هەیە وەکو هەوکردنەکان هەوکردنی با بڵێن ڕەنگێنەی چاو لای بیربیلەوە ئەوانەوە ئەو دەرکەوتووە کە ئەم نەخۆشە نەخۆشی بڵێین ڕۆماتیزمی هەیە، نەخۆشی هەوکردنی کەی هەیە لە لاشەیە، ئەمە ڕەد فعلە بۆ بۆ ئەو نەخۆشیانە. زۆر باشە دکتۆر کزی چاو ئەمەش وەکو نەخۆشیەکی باو تەماشا ئەکرێت بۆ نمونە زۆر کەس دەبینی یاخود تەنانەت ئێستا مناڵیش دەبینی لە تەمەنێکی زۆر مناڵیەوە چاویلکەی لە چاوایە بەڵێ. کزی چاو نەخۆشیە؟ کزی چاو بە نەخۆشی دانارێت زۆربەی زۆری کەمێکیان بە نەخۆشی دانرێ، ئەمەی کەموکوڕی بینینە، کەموکوڕی بینینەکان هەمانە شتی نزیک باش نابینێ، هەمانە شتی دوور باش نابینێ، کە زۆری نەخۆشیەکان زۆربەیان لە شتی دوور باش نابینن، ئەکسەرێتی با بڵێن دانیشتوانی گۆی زەوی، چونکە بە پێی لە بابەتەکە دوور نەکەومەوە وەکو ژمێریاریەک لە ساڵەکانی حەفتایە ڕێژەکە زۆر زۆر کەم بوو، ئێستا داتای 2020 هەیە یانی لە سا نزیک 30 دانیشتوانی گۆی زەوی نزیک بینن یانی وا بڕوا بۆ 2050 نزیک سا پەنجای دانیشتوان ئەبن بە نزیک بین یانی ئەمانی کە لە نزیکەوە باش ئەبن و لە دوورەوە باش نابن زۆر ئەمانەش پشکنینیان بۆ کرێ بە چاویلکە باش ئەکرێن و بەرە بەرە ئەو کەسە ئەگەر لە مناڵیەوە پشکنینی بۆ بکرێ چۆن ئەڵێی بەرە بەرە زیاکا پلەی دەرەجەکانی چونکە گەشاکە گەشاکە هەمانە خێرا هەمانە هێواش و ئێمە پشکنیان بۆ کەین شەش مانگ جارێک بە پێ و پشکینان بۆمان دەرەکەی هەمان هەمانن جۆریمان هەیە بۆمان دەرەکەی لە پشکینەکان و کەمانە نەخۆشین مەسەن گلێنەکەی قۆقزە ینی لەو بابەتانە و کاتە زووتر چارەسەرەکەین و ئێستاش بۆی ئەم پێشکەوتنانەوە بۆی هەستیاری بڵێین خەڵکەوە زیاتر پشکینەکان زیاترە نا خۆی هەر هەبووە لەوە پێشیش بەس لەوانەیە پشکینین نەکرابێ یان درەنگ پشکینین کرابێ. ئێستا خەڵک هۆشیارە زووتر ئەچێ بۆ زیاتر لای. بەڵێ چونکە ئێستا هەر لە با بڵێین لە دایەنگە و لە باخچەوانەوە زۆر جار پشکنینی چاویان بۆ ئەکەن و ئێمە خۆشبەختانە چەندها نەخۆشی هەیە زوو فریایان ئەکەوین باشە مەسەلەن یەکێ دکتۆر لەوانە ببورە. بابەتەکان نەگۆڕین تەمەڵی چاو بێ مەسەلەن بەڵێ. کۆمێنتێکمان بۆ هاتووە ئەڵێ لێزەر هەیە بۆی کە دوور نەکەوینەوە لێی بۆ زەختی چاو ئەمە تا چەند سوودی هەیە؟ لەیزەر بۆ زەختی چاو بەڵێ. یەکێکە لە چارەسەرەکان یان بڵێین خۆپارێزییەکە چارەسەری سەرەکی نییە. ئەوانی کە گۆشەکانیان با بڵێین ئێمە جۆرمان هەیە ئاوی ڕەش ئەوانی کە گۆشەکان نازانم گەر مەبەستەکەی ئەوە بێ گۆشەکەی داخراو بێ ژووری پێشەوەی چاوەکە یانی لە ڕەنگێنەی چاوە تا گلێنەکە تەسک بێ ئێمە ئەتوانین بە لەیزەر چەند کونێ بکەینەوە لەو شوێنە ڕێگەی ئاوەکە چونکە ئێمە تەنێکی کوڵک دارێکمان هەیە لە ژێر بیلبیلەکەوە با بڵێن لە ژێر ڕەنگێنەکەوە کە ئاوەکە دروست دەکا بۆیە ڕێگەی ئەوە کەم کەینەوە ئێمە قەناتی سانەوی ئەکەینەوە قەناتی خۆمان دەستکرد دەکەینەوە بە کەواتە لەیزەر. گرفتەکەی کە زەختەکەی دروست کردووە زەختی چاوی دروست کردووە ئەوە بڕیار ئەیا کە لێزەر گونجاوە یا گونجاو نییە؟ بەڵێ بەڵێ باشە بەڵێ. دکتۆر هاوڵاتیەکی تر بە کۆمێنت پرسیارێکی تری کردووە ئەڵێ من چاوم تەڵخە زۆر ئەخورێت ئەڵێی دڕکە ئەچێت بە چاوما ئەمە چیە؟ ئێستا زۆربەی زۆری نەخۆشەکانمان ئەو کێشانەیان هەبێ وشکبوونەوەی چاوە چونکە ئامێری مۆبایل بۆتە کێشەیەکی زۆر گەورە چونکە ئاسان هەڵەگرێ و نزیکە و ئاگا لە خۆ نییە چەند سعاتێ لەوانە لەسەر مۆبایلەکە بمێنیتەوە و چاویش لە چۆن لە ئیرادی خۆی تورکانمان هەیە ئێمە پانزە 20 جارێ لە دەقەیەکا ئەتورکێی بەس ئەو کاتانە کەمتر ئەتورکێتەوە وەکو وتمان گلێنە پێویستە شێیار بێت تەڕ بێ ئەو کاتە فریا ناکەوێ ئەو کاتی کە بۆی دانراوە بمێنێتەوە بەسەر گلێنەکەوە زووتر وشکە بێتەوە هەسەکە وەکو باشە برین دکتۆر ئێستا جۆرە بەڵێ قەترەیەک هەیە های فرێش کە ئەیکەنە چاوە بەڵێ ئەمە قەت چارەسەری ئەم وشک بوونەوەیەکا بەڕای تۆ؟ بەڵێ بەڵێ تا ڕادەیەک باشتریانەکا و ئەبێ ئیتر ئیسراحەتیان هەتا پێکا. هەتایە هەر بەکاری بێنی دکتۆر ئەمە؟ ئێمە وەکو وتم تۆ بەکارهێنانی کات و شتەکان یانی ئاو خواردنەوەی باش مەسەن خەوتنی باش کەمکردنەوەی بەکارهێنانی بەکارهێنانی مۆبایل. مۆبایل چونکە ئێمە یانی بەپێی ئەوەی کە ئێمە ئەکادیمیای ئەمەریکیمان هەیە چاو ئەڵێ مناڵی دوو ساڵ نابێ هەر مۆبایل بەکار بێنێ گەورە بێ محاولە کات دوو سەعاتێک بەکاری بێنێ. باشە دکتۆر ئەو بەڵێ. فلتەرانەی کە هەیە یاخود ئەو چاویلکانەی کە فلتەرن بۆ ئەم بەڵێ. شاشانە کە پێڵێن blue cut blue پێم cut وابێت فلتەر بەڵێ. ئەمە تا چەند ئەو کاریگەریە نەرێنیانە کەمەکاتەوە؟ بێگومان چۆڵێ سوودی هەیە چونکە ڕێژەیەکی باش لەو تیشکە کەمەکاتەوە ئاسوودەیی ئەبەخشێ بە چاوەکە زیانەکان کەمەکاتەوە بەڵام ئەمە ئەوە نییە بڵێی لە سا سەیە من با بۆی بەکاری چاویلکەکەم بێنمەوە. لە چاوە با چوار پێنج سەعات ئیش کەم ئەوە غەڵەتە نابێت. دکتۆر کەواتە شاشە کاریگەریکی زۆر ڕاستەوخۆی هەیە کاریگەریکی زۆری هەیە لەسەر چاومان سەر بەڵێ دابەزینی ئێمە بەهۆی ئەوەی بینینی چاومان. بەڵێ بەڵێ بەهۆی تیشکێکی بڵێین blue blue light ەوە یان شینەوە شەپۆلێکی کورتی تیژە با بڵێین ئەوە کاریگەریە ئەتوانێت خانەکان ببڕێت بە بەرکەوتنی زیاتریش زیاتر بەرچاوەکەیە بێگومان یانی زەرەری ئەبێ و چەنها توێژینەوە هەیە کە ئەڵێ بە تایبەتی مۆبایل چونکە ئاسان هەڵەگرێ و زۆرتر ئەمێنێتەوە بەدەستەوە و نزیکترە لە مەودای چاوە چەنها کاریگەری هەیە بۆ پیربوونی تۆڕەی خانەکانی چاو کە بەپێی پشکنینەکان کراوە. زۆر باش بەڵێ. کەواتە لێرە یاسای 20 20 20 چ کاریگەریەکی هەیە لەسەر ئێمە چاومان 20 بۆ ئەوەی 20 کە بەڵێ. ئەو زیانە زۆرەی کە شاشەکە هەیەتی کەمێک توانین بەڵێ. کەمتر بێتەوە. بەڵێ وەکو ئیسراحەتێکە بۆ بۆ لەش و بۆ چاوەکان. بەڵێ. ئێمە وەکو وتمان ئەو تەرکیزەی کە لەسەر مۆبایلەکە یکەین و چاو ناتورکێنی ئەوانە و بیلبیلەکان گرژە بن و ماسولکەکانی چاو تەرکیزەکەنە سەر ئەم مەدا نزیکە یان کۆمپیوتەر تۆزێ دوورتر با بڵێین پێویستەکە لەو کاتەیە چاو بۆ مەدایەکی 20 پێ ئەو 20 بیستە خۆی ئەمەریکیە با بڵێین بۆ 20 پێ بۆ 20 سانیە چاوەکانمان دوورخەینەوە لەسەر مۆبایلەکە. 20 دەقە جارێک. 20 دەقە جارێک. 20 دەقە جارێک بۆ دووری 20 پێ 20 سانیە سەیری شتێکی. ئەمە وەکو relaxation ە وەکو خاوکردنەوەیەک بۆی ئێمە زۆر زۆر هیلاک نەبین مەودایە بین بە چاوەکە تۆزێ باشە دکتۆر شتێکی تر بخوێنەوە هەر ئیسراحەتێ لەسەر بکا. بەکارهێنانی شاشە کە ئەوترێت شاشە ئێمە ئەگەر سەیری ئەم مۆبایلە بکەین بەڵێ. تروکانی چاومان ئەگەر لە دەقەیەکا پانزە جار بێت بەڵێ. بەڵام لە سەیرکردنی شاشەیا کە زۆر پێویستیە تروکانی چاو بەڵێ. ئەبێ بە حەوت جار. بەڵێ بەڵێ ڕاستە ئەگەر. کەمە بێتەوە چونکە مێشک یانی چۆن ئاگادارکردنەوەیەک ئەکا کە ئەمە ئیشێکی گرنگە ئێمەش خۆ شەرت نەبێ هەر لە مۆبایل ئێمە لە ئیشی کەشا وردەکاریشا جاری وایە یانی ئێمە بۆ نمونە لە نەشتەرگەریە ئێمە ناتوانین ئیشەکەمان ئەو 20 دەقە 20 دەقەیە چاو بدورکێنین یان شتێک یان کەمتر با بڵێن چاوە تورکێنین لەبەرەوە ئامێری مۆبایل یەکێکە لەوانی کە دنیایەکی مەجازیەکی زۆری هەیە. کەم بوونەوەی تروکانی چاو کاریگەری هەیە لەسەر چاومان؟ بەڵێ بەڵێ بێگومان چونکە ئێمە ئەو فرمێسکەی کە دروست دەبێ وەکو ئاوێک ئەیبینین خۆی پێکهاتەیەکی لە mucin یانی لینجێکە و تەبەقێک ئاوی زۆر و دوای ئەوە چەوریەکە بەسەریەوە ئەمانە. دڵۆپەی فرمێسک پێک یەنن کە ئەنووسێ بە گلێنەی چاوەکەوە وای لێکا کە بۆ ماوەی با بڵێین 15 سانیە خۆی بگرێ. ئێمە چەنەها نەخۆشێک کە پشکنینیان بۆ کەین بە ڕەنگی تایبەتی و ئەوانە سەیرەکەین پێنج سانیە ئەمێنێتەوە یان بە فلتەری تایبەتیمان هەیە کە ئەیپێوێ سەیرەکەین پێنج شەش یان دە سانیە دە خەت ئەیپێ قیاسیەکەین کەوا ئەمە دەلالەت دەیا کە چاوەکان وشک بوونەتەوە بەپێی پێویست یانی مەسەلەن ئاو ناخواتەوە چ ئەو تەمرینانە ناکا وای لێکا فرمێسکەکە زیاتر بڕژێ، کە زیاتر ڕژا ئەو پێکهاتانەی کەمە بێتەوە، خۆگری بە سەر چاوەکەوە کەمترە بێتەوە. باشە ڕەوەند گەر پرسیارە نەمابێ با کەمێک پرسیاری هاوڵاتیانیش بخوێنینەوە. دکتۆر هاوڵاتیەک پرسیاری ئەوەی کردووە ئەڵێ بەکارهێنانی عەدەسە و برژانگی دایمی کە خانمان زۆر بەکاری هێنن ئەمە هیچ زیانێک بە تەندروستی چاوە گەیەنێت؟ بێگومان. چەنێک هاوێنە با بڵێین وەکو جێگرەوەیەکی چاویلکەیە ئێمە ناتوانین یەکسەر ڕەفزی کەینەوە بەڵام ئاو هەوای ئێمە لەبەرەوەی گەرمە وشکە و نازانین کوالتیەکانی ئەو هاوێنە چەسپاوانە چۆنە ینی با بڵێن باشە یان خراپە لەبەرەوە هەندێکیان هەیە زەرەری زیاترە لە خاصە ئەو کەسانەی کە جاری وایە نەخۆشمانەیە پێوەی خەوتووە ینی بە عەدەسەکەەوە ئەوانە ئەو زەرەری زیاتر بووە تا کەمترین ماوە ماوەیە نییە بڵێم لەم سەعاتە و سەعاتەیە بەڵام تا کەمترین ماوە چونکە بەرکەوتنی هەیە بەسەر چاوەکەوە ڕاستەوخۆ باشە تا ئەمە ئەو کەمترین ماوە بمێنێ. هاوێنانەی کە بۆ نمونە بۆ گۆڕینی ڕەنگی چاوە بەڵێ. هاوێنە هەیە بۆ چاوکزی بەکارئەهێنرێت بەڵێ. ئەمانەش هەمان زیانی هەیە دکتۆر؟ هەمان زیان ئەتوانین بڵێین کەمتر ئەگەر پێکهاتەکانی چۆنی مادەی سلیکۆن پێکهاتەی مادەیەکی تیایە بۆ چاو با بڵێین friendly بێ یانی زۆر زەرەری نەبێ کە یانی جسم چۆن ئەڵێی بەرگری بەرامبەر دروست نەکا چونکە چەنەها نەخۆشمان هەیە چاوی کەس ئەو بڵێن ئەو هاوێنە چەسپاوانە لە چاوەکە بۆ بە هەستیاری بۆ چاوەکانی کە ناتوانێت یان بۆ بە سەرچاوەی هەوکردن ئێمە یەکێ لە گرنگترین هۆکارەکانی هاوێنەی چەسپاو هەوکردنە کە تۆ بەکارێنی و دایەنێی تۆ بەکارێنی و دایەنێی تۆ لەو کاتەیا لەوانەیە شێوازی ببێتە پاک بەڵێ ڕاگرتنەکەی گرنگە بەڵێ. باشە ئەمە بۆ هاوێنە ئەی بۆ برژانگە دایمیەکان کە خانمان بەکارێنن ئەوە هیچ زیانێکی هەیە بۆ تەندروستی چاو؟ ئێمە ناتوانین بڵێین مەنعی مەنعی کەین بەڵام ڕاستەوخۆ چۆن چونکە ئەو برژانە بە برژانێکی سروشتیەکەوە چەسپەکرێ بێگومان ئەو مادە کیمیایانە ئەو لەزگانە تەسیریە بێ لەسەر چاو چەندها نەخۆشمان بۆ هاتووە بۆ بە هەوکردن چاوی با بڵێن ڕشێنەی عەزێت داوە با بڵێن بریناری کردووە ڕشانوێتی بڵیت و نەڵێی بڵێ کاریگەری باشی نییە لەسەر یەکێکی تر لە بینەران پرسیارێکی کردووە ئەڵێ ئەگەر کەسێک چاوخورانی ماوەماوەی هەبێت هۆکار چییە یان سووتانەوەی چاو و ئایا کل کردنە چاو کاریگەری هەیە لەسەر چاو وە پرسیارێکی تریشی کردووە ئەڵێت دایکم زەختی چاوی هەیە و قەترەی بۆ بەکارەهێنرێت هیچ چارەسەرێکی بنبڕ هەیە؟ ئەمە بوو بە سێ پرسیار یەکەمیان ئەو کزانەوە برژانەوە ئەگەر ئیلاقەی بەو ماندووبوون و خۆ هیلاککردنەوە بێەوە زیاتر وشکبوونەوەی چاوەکەیە بەس جۆری کەشمان هەیە وەکو وەرزییە هەستیارییە ئیتر ئەم تەنە نامۆیە هەڵاڵەیەکە تۆزێکە شتێکە کە بەر چاوەکە کەوت بەرگری چاوەکەش هەستیاری بۆ دروست دەکات لەوانەیە هەستیاریەکی کەم بێ یان بڵێن حەساسیەتێکی کەم بێ یان هەمانە وەرزیە زیاتر ئەمە بۆ ئەوەیان بۆ کل تا ئێستا شتەکە نەسەلمێنراوە لە ساسەی با بڵێین سوودمەندە چونکە ئێستا بازاڕ گۆڕاوە ئەو کلانەی کە لە بازاڕ هەیە ئایا کلێکی دروستە یان هەر چونکە چەنان نەخۆشمان هەبووە ئەو کلەی کە بەکارهێناوە مادەی ڕەساسی زۆر بووە یانی قوڕقوشم کەوە زۆر زۆر زەرەری زیاترە لە قانجاز شتێکی زانستی لە سایەسە نییە کە بڵێم کە زۆر زۆر ئیسفادەی هەیە بۆ چاوەکان. باشە بەڵێ. زەبارەت بە سەبارەت بە زەختەکە زەختی چاو چارەسەرێکی ئێمە بنبڕ هەیە؟ بەڵێ بەڵێ ئێمە تا بتوانرێ بە دڵۆپێنەر یانی بە قەترە شتەکان کۆنتڕۆڵ کەین پەنا بەینە بەر قەترە و ئەوانە نابینە نەشتەرگەری باشە. هەرچەند ڕێژەی نەشتەرگەریەکە با بڵێین جاری وایە 70% بۆ 80 سەرکەوتووە ئێمە ئەیخەینە بواری کۆتاییەوە نەشتەرگەری خەینە بواری کۆتایە کە زانیمان پلەکان دابەزێ خانەکان لاوازە بن و قەترەکان زیا ئەکرێ ئەو کاتە پەنا بینە بەر نەشتەرگەری. زۆر باشە دکتۆر هاوڵاتیەک تر پرسیارێکی کردووە ئەگەر بە کورتی وەڵاممان بەیتەوە شەقیقە و سەرێشە چ کاریگەریەکی لەسەر چاو هەیە؟ بەڵێ چۆن ئازاری دەوروبەری چاو زیاکە ماسولکەکان ئازاری زیاترە کەسەکە ناتوانێ هەستیارە بێ بەرەو ڕووناکی ئەوانە ئێستا یانی تۆمار کراوە نەک شەقیقەی نیوە سەر هەر شەقیقەی چاومان هەیە ئێمە هەموو پشکینینەکانی بۆکەین کە. نۆرماڵ دەرەچێ با بڵێن هیچ ئاساییە بەڵام باش. تا ئێستا لە ساسەی نەزانراوە یانی سەبەبی شەقەکەکەش چیە بەڵێ. باشە دکتۆر کۆمێنتێک تریش ئەڵێ ئاو لە چاو هاتن لە شەوان یا لە کاتی لە خەو هەستان ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ لە کاتی شەو؟ بەڵێ لە کاتی شەوان و لە کاتێکا کە بەیانیان لە خەو هەڵەستێ. بەڵێ وەکو پاکردنەوەیەکە ڕژێنەکە زیاتر ئەڕژێت بۆی چاوەکان پاکتر بنێتەوە ئەگەر پێشەوە خۆی ماندوو نەکردبێ بە تایبەتی پاکردنەوەیەکی چاوەکانە بۆی زیاتر ڕەش باشە منیش یەک پرسیاری خۆم ماوە بیکەم ئەو تایبەتە بە خانمان ئێمەی خانمان زۆر کات ئەو تیشکە یوڤیانەی کە بەکارەهێندرێ بە تایبەت بۆ دانانی نینۆک زۆر بەرمانەکەوێت ئەمانە هیچ زیانێکی هەیە بۆ چاو ئەگەر سێری ئەو تیشکە بکەی؟ بێگومان چونکە ئێمە شتمان هەیە ڕاستەوخۆ بەر چاومانەکە شتمان هەیە تیشکدانەوەی لایتەکەیە با بڵێن ڕووناکیەکەیە باشترە لەو کاتانە چاویلکەی دژەخۆری UV protection ی یانی 400 و ئەوانە بەکاربێ بۆی کەمترین بەرکەوتن هەبێ لەسەر زۆر چاوەکان. باشە دەست خۆش بێ دەست خۆش دکتۆر بێ دکتۆر سوپاس بۆ سوپاس. زانیاریەکانە ماندوومان کردی سوپاس بۆ دەست خۆش. سەلامەت بن.